والله برزان بو گفتگو سبارت با هلدانوی گورا با کوملکانی انفال کراوان و نارضایتی و داواکاری که سوکاری قربانیان راستوخو لشاری سماوه برز تیمور عبدالله تاقانه و رزگار بوی انفال من لرگی هلی تلفون و لگل داده بید کاک تیمور اصلاحی خواله به تو امکاتت باش دوین زنیاری کن سبارت با هلدانوی گورا با کوملکانی سماوه چین چند گوری با کمالش و رفاتی چیش انتی در لساد ماونت او. پیشکی سلام و جناب رئیس و سلام و سرکرد نوریا و سلام رزمه با میسران و بینران. او گوره با کمالا دیاره من فکریم دیکتر دو. اوی که حاضر آوت او حاضر آوت او بلام چند گوره که یه ماوا و من با خوشم یعنی جلو موقعه چند گوره با کمالا زنم که هلو سنر زایا. یارم گوره با کمالان سال 1988 لای ابر عربانه و فارسکاری لیکن بالام بداخوا نم دو دوای هاتون معلوماتی عن لو ویدوی و گفت و کمین لسر کانالی لسایت یوتیوب بالام کرد و تو و فارسکاری سماوا استقلالی و وضعیت کرد و تجربه به دستگاهی خوی و دلیل گوره کی تازمان گفت یه توپی ما سوت بندش بود لو باره و اول زنیاریک زنیاری دو هم سبارت با گوره با کمالان دیاره من یکمین روزی شنبه که رویشتم لبه بشیوازه که زور ناشرین خریشی هلدانوی گوره با کمالاکان بون بله عفو که دایلی برنه کم پیمای جگه که من داشت نبیشه بکم خرافه هم نمده تمام استا اوی که زانیاری دلی من دیتر گوره با کمالانا اوی که هاو درا بوا من رجیم لیکرد و نمیشه لبروی اوکاتی که ایرانیس گرفته دارم کمکان دارم و من چاپی کشتم دکل لگو کانال کان بو اوی که من مجبور بود لگو سکتین لگو کانال کان آوانش بکلا رفعت کان دربین جبهه گرفتم بلام خوش بکانه لکاتی سکتین دارم ما دو اینی بشوازه کی زور بکلا زور با عجله کدیان بقیه او آفریقیا و بجنجمه سریه سریان نه نه علاقه که یعنی هرچون اگه سوبر دکی یا نشاری که نشده کنیم بفلا روشی و عزب راستی ها سکوت یعنی گلاتی بیا بایا چهاریان بایا یعنی چی نبیا من که بیا بود بیام بگو ما که بام شیوا زه اما حالی کردن آوا حالی کردن جالب روا من عجیب بوم روش نفیا شوا با او برای همون که گورکی حالا اوت که اچه اما نه هاتی کشور لگل درستی نهش معنی جناب کشور لگل اما درستی بلانو شیوازی و حوزت نوی فراسی بو هنده فلتا بو هنده عجله اکی بیم بلد فوردی و لسر فو بشیوازی که جوانتی تو اتوانی ام اسکی درستان حال گری توا ار که لگل اقصانا تر ایتل اویش بو خوی فوره بو مدیره که بحسابی خوی و او تصلا دار کرده و اتوانی خوی فرض کرده سر ایمیا لکاتی که او یه سکولس لپوشتی دایت و کسی کار کن معنا و من بخوام تای فرض کرده اینا او گر ربط و مقام به پنجر را و شان و خوص و کردنو و اعصاب و امانه رفتاری لگل آمن لگل مناکر اوش بو من لفر ایتر منشین فعال للای من دروز بو پیم را گیاندن نابه و به هیش شواز قبولی ناکم یک کسیت به ایو دستاری الرفاتك للرفات على بتاع بويا اللي هرها ميان من لابد نستقوى ربك وملكه وكوتاين في هنا الرجاء كده ما جرعين معلوة جرع محافظ السماوة يشهر دوكاتها برو لايك وربك وملكه الرويش جرع للرقاء بوشين التربون شكرا وان دوح يا معاتن قصي عم لقل سردبو كتيمون لي ربون نهيشتوا رفاته كان تين من دروا هل لو كانت ديارة فارس ديالي السماوية شروع برو داي مقرب سلمان دي بحساب دوري شكري دوزي وتوا ام دوري دوري كل جيسانا بلان بتاس كيس نازاني وهي دوري كود تلفوني كردو لقل حكمتي كويتي بسي كردو تبحساب دوري بس مالي دوزي تو لقل حكمتي كويتي شلو باري وسود من بوا جاي كربو اما بروشي دوم بوا يواركي جيش نمالوا معلومات من پیاده را که او تیمی که لسرگ و ربط کاملا کن بون شکایتی اند من دوا و هر و حال در رجی فرزندی سماو و هاتون نویسی اینی منی آنها و بعضی کن بو اوی نتوانم دناو شاری سماو بر روم دروا من معلوماتم تیکه دیارم من کیشم نیه اجیرم نجیرم مو مسئله نیه من وقتی که بریارم ده هست
سماوا زور باشا كاک تیمور بۆچی وەکو بەڕێزیشت پێشتر ئاماژە و پێداوە کە دەبێت حکومەتی عێراق داوای لێبوردن لە میلەتی کورد بکات بۆچی حکومەتی عێراق ئامادە نیە داوای لێبوردن لە میلەتی کورد بکات لە کاتێکدا ئامادە داوای لێبوردن لە وڵاتی کوێیت بکات بە دنیای ئەوە خۆی بۆ خۆی واتای کەمتەرخەمی حکومەتی هەرێمی کوردستانە بینێ ئەو ڕێکخراوانەی کە لە بواری جینۆساید لە ئەنفالدا کار دەکەن نەمانتوانی هەتا کوستاکی فشارێکی نێودەوڵەتی دروست بکەین کە عێراق ناچارکەی بۆ ئەوەی داوای لێبوردن بکات من ئێرە هەر ڕکێکیش و ئەوانەیان بەرامبەر من دروست بووە لەبەرەوەی من لە وتارەکەمدا داوام کردووە بە فەرمی حکومەتی عێراقی دەبێت داوای لێبوردن دەکەنی کورد بکات ئەمە هۆکارە کاکە ئێمە دەبێت بەڕاستی کاری بۆ بکەین و فشارێکی نێودەوڵەتی دروست بکەین بۆ ئەوەی عێراق حکومەتی عێراق دان بە ئەوەدا بنێت کە کوردی جینۆساید کردووە قەپڵعامی کردووە چیرابەهرانی کردووە دان بوا ببنێ و هەر لە هەمان کاتیشدا داوای لێبوردن بکات ئەمە هۆکارەکانە پا 16 ساڵ لە ڕوخانی بەعز نوێنەرانی کورد لە بەغدا کە بەشداری حکومەتە یەک لە دوایەکەکانی ناوەندیان کردووە و حکومەتی هەرێمیش تا چەند کەمتەرخەم بوون بە شێوەیەکی گشتی لە کەیسی ئەنفالدا من پێم وایە لە کولا باسی بکەین کەمتەرخەم بوون من ئەسڵەن وەزارەتی شەهید و ئەنفال من لە ئەو کاتی کاگارام مۆزیری شەهید و ئەنفال بوو بەیەکە من جار کە ڕۆشتووەتە ناو وەزارەتی شەهید و ئەنفال ناڕازی بوومە لە وەزارەت چونکە بەڕاستی وەزارەتە وەکو چایخانەی لێهاتووە کۆمەڵێک دێن بەیانیان سەریانەکەن پڕ سەریانەکەن لە جێڵ و دادەنشن بۆ خۆیان خەریکی چاخواردنەوە و سوحبەت و پێکەنین ئیشوکاری یەک هاوڵاتێک نابن بە ڕێگاوە ئیجتیمان بە دۆستەی کورد نادەن بە دۆستەی تاوانی ئەنفال نادەن ئەمە بەڕاستی هەمووی خەمساردی ئەو وەزارەتەیە کە ئەم وەزعی خولقاندووە بەداخەوە جا لەسەر ئەم موضوعیش وایە من بۆ خۆم لەگەڵ وەزارەتی شەهید و ئەنفال لەگەڵ وەزیر قسەم کردووە لەگەڵ بەرەڤان قسەم کردووە چەند جارێک لە ئەمریکا بە وەرەقەی ڕەسمی من کتابی ڕەسمی پێداون کە ئاگادارم بکەنەوە بۆ هەرچ بەبەستێک بەڵام بەداخەوە ئاگاداریان نەکردمەوە چەند جارێک لەگەڵ بەرەڤان قسەم کرد دوایەوە وای بێ هاو گەیشتە و ئەو ڕادەیە کە جوابی تەلەفۆنەکەی منی نایەوە جوابی نامەکانی منی نایەوە چونکە ئەیزانی و من پێشمتو کە ناڕازیم ئەو گۆڕە هەڵبدرێتەوە بۆیە دوای دوو هەفتە دەستکردن بە ئیش لەسەر گۆڕە بە کۆمەڵانە من ئاگادار کراومەتەوە هەڵدانەوەی گۆڕە بە کۆمەڵەکان بەم زووانە دەست پێ دەکاتەوە کاک تەیمور نا من پێم وتون ئەو گۆڕە بە کۆمەڵانە ئەمە هەڵتان داوەتەوە تازە دەست ینی کار لەکار کرازاوە وەڵانی گوتیان تەسیر دەکاتە سەر بەحسی دیێنەی هەرچەنە من ناڕازیش بووم بەڵام ڕیانی گۆڕەکەیان برد ئەو فەرمانەیان برد بەڵام بۆ ئەمەی کە من پێم گوتون کە نابێت بە هیچ شێوازێک ئێوە ئەم گۆڕە بە کۆمەڵە هەڵبنەوە و ئێمە ئامانجی گەورەترمان هەیە و ئامانجی سەرەکیمان هەیە دەبێت هەدەفەکانمان بکێنین بپێشین و لە ڕێگەی ئەم گۆڕە بە کۆمەڵانەوە ئەمە فرسەتێکی زۆر باشە بۆ ئێمە بتوانین وا بکەین کارێکی وا بکەین دەوڵەتە زرهێزەکان بینە سەر خەت وەدان بە جینۆسایدی کوردا بنێن و بۆ خۆیان دێن لە نێزیک ئەو گۆڕە بە کۆمەڵە ببینن بەڕاستی کە وەختی ئەچ سەیریان ژین و منداڵن یعنی ئەگەر هەرچ دیانەتێک دی هەرچ جۆرێک بیت یعنی دڵت خوێنی پیاچێتە خوارەوە یعنی مێش مێش قبوڵی ناکام مێشتێت من لەوێ بووم بڕوا بکە بۆن ماوەی نیو سەعات هەموو گیانبەرزیوە یعنی ئەمە دیمەنێکە بەڕاستی ئەتوانین لە ڕێگەیان دیمەنە و کاری خۆمان بکەین و بتوانین لەو ڕێگایە ئەو تاوانە بە دنیای دەرەوە بناسێنین چونکە ئەمە سام تاوە جۆری لەم تاوانە زەمانی هیتلەر و ناسیەکان ناڕوویداوە دوای ئەوە نەبووە کاک تەیمور وەکو کۆتا پرسیارم بە کورتی سپاس دەکەم تا چەند ئەم داوایی بەڕێزت بەرپرسانی باڵای هەرێمی کوردستان پەیوەندیان بە تۆ کردووە کە لەگەڵ ئەم داوای تۆیە ئێمە هاوکار دەبین لەوەی کە ئەم هەوڵە زیاتر بەرەو پێش بڕوات وەکو بەرپرسان لە ئاستی حکومەتی هەرێمی کوردستان هیچ کەسێک پەیوەندی ببنەوە نەکردووە سەبارەت بەو دۆسەیە کە هاوکار بێت کە پشتگیر بێت بە عەکسەوە بێدەنگیان هەڵبژاردووە باکیان نییە و بێباکن بەرامبەر بە پرۆسەی ئەنفال ئەوەی کە هاوکاری من بوو بێ هەر خەڵکی دڵسۆزی کە سوکاری ئەنفال بوو ڕێکخراوەکان بوون ئەمانە هاوکارن و هەتا سەر ئێستان پشتگیریان لە من کردووە بۆ لە ڕێگەی جەناب فێرمن سوپاسی هەموو دایکانەکەم و هیوادارم بەردەوام بن بەو پشتگیریە
و لکاتی پیویست بن آگداری اند کم و با اوی کتک بکار دیمانه بله زو سپاس با پرست تیمور عبدالله تاقانه و رزگار بوی انفال لسماو لرگی هلی تلفون لگلم بوی زو سپاس